سلطان بدم کاتم باش لبندی پنجم کرد یکم وانی هفتم باسی ڕێگەکانی شکاکردنی بسیارەکان و دوزینی و دڵتەئێژ دەکەین بە بەکارهێنانی ڕێگەی زانە هێسیان بەکارهێنانی ڕێگەی هیس دوزینی و دڵتەئێژ بە بەکارهێنانی ڕێگەی هیس یاسای هیسیە گۆڕانی ناوەڕۆشی گەرمی دڵتەئێژی هەر کارلێکێکی کیمیایی بەهایەکەی زێگیرە ئەگەر ئەو کارلێکە بە هەنگاوێک یان چەند هەنگاوێک ڕوو بدات ئەو پێناسەیە پێناسەی دۆزینەوەی یان پێناسەی زانە هیس بوو لەبۆ دۆزینەوەی دڵتەئێژی گرنجی یاسای هیس لە چی لە ژمێرکاری کیمیاییەکان پێداچونەوەی بەندپرسیاری دێت دەرێن بەکاردێت لە بۆ دۆزینەوەی دڵتەئێژ لە ڕێی کۆکردنەوەی بەهای کۆمەڵێک دڵتەئێژی کارلێکی زانراوە لاخور یەکەم دەیازدە پرسیارە هاتەوە بۆشایی وەڵامەکەی ڕێگەی یان وەڵامەکەی یاسای هیس دەبێت خولی یەکەم 1920 گۆڕانی ناوەڕۆکی گەرمی هەر کارلێکێک بڕەکەی یان بەهایەکەی زێگیرە ئەگەر بە هەنگاوێک یان چەند هەنگاوێک تێپەڕی بە هەمان شێوە وەڵامی ڕاستدەرین لە قیبی ڕێگەی هیساوە پرسیارەکانی ڕێگەی هیس بە دوو شێواز دەبێت شێوازەشیان لە پرسیار داوا دەکات دڵتەئێژی گشتی کارلێک بدۆزەوە دڵتەئێژی گشتی و هەندێک پرسیارش داوا دەکات دڵتەئێژف یان دڵتەئێژسی لە بۆ یەک ماددە بدۆزەوە لەو حالی پرسیارەکە ئەگەر هاوکێشەی گشتەکەی دابوو باشە هەنگاوێکی لێ ئاسان کردینە یان هەنگاوێکی کورت کردەوە بەڵام ئەگەر هاوکێشەی گشتی نەدرابوو پێویستە هەمیشە یان هەموو کات هاوکێشەی گشتی دروست کەین تەواوە ئەگەر هاوکێشەی گشتی دروست کرد کۆمەڵێک هەنگاویت کردات کۆمەڵێک هاوکێشەی کردات ئەو هاوکێشانی کە درایە بە پێی هاوکێشەی گشتەکەی ڕێکی دێخی کو ڕێکی دێخی ئەگەر هاوکێشەت پێچەوانە کردەوە دڵتەئێژی پێچەوانە دەکەیەوە ئەگەر هاوکێشەت زاران کرد دڵتەئێژی زاران دەکەی ئەگەر هاوکێشەت دابەش کرد دڵتەئێژی دابەش دەکەی مانای چی ئەو قسانە هاوکێشەی زارانی دووی دەکەم دڵتەئێژەکەی زارانی دووی دەکەم هاوکێشەی بۆ نمونە دابەشی سێی دەکەم دڵتەئێژەکەی دابەشی سێی دەکەم هاوکێشەی پێچەوانە دەکەمەوە ئەگەر نیشانەکەی موجب بوده بیتا سالب یا با پیتسانا اقصانی که کلوان تیبینی کن زیادت ناو بسیاره کن تیره گی راینانی کار پیکری لپره 138 بسیاری دو اما ایدلتا ایچی گورنی گرافیت بو الماس بدوزو او هاوکشه گشتی که سی گرافیت بویتا سی الماس هاوکشه گشتی که عادتا دلتا ایچ یا دلتا ایچ اف یا دلتا ایچ سی دیار نیا یعنی یک لدلتا یکانی نزاندره و دبی او دلتا ای بجوری اقصانی که لبسیاره که کردیتی بیدوزی نو لیره داوی چی که داری دلتا ایچ گورنی گرافیت بو الماس بدوزو او ایم پیده گوتری هاوکشی گشتی کمالا که هاوکشی دراو داداته طبعا او هنگاوانا لبسیارکی دادریتن اوانو پیانده گوتری هنگاو دراو کان باسی رگی هیز دکاتن اون هاوکشک دو هاوکشک سه هاوش اگر هاوکشک زیاد درابو درین اوان بکار هنانی رگی هیز دبی یعن رگی هیزی با بکار دینم لبو شکر دینی بسیارک طبعا او هنگاو دراوانا بجوری هاوکشک گشتی که رگ دخی یعنی هاوکشک گشتی که بهیز نوعش دستگاری نکی وک خوی بزی دیری وازی دیدین سن هنگاو دراو تبو بشیوی او هاوکشک گشتی رگی بیخوا کور ڕێکی دێخین یان کوو دێگۆڕین دەرێن وهای دەکەین هەتا ئەو هاوکێشە گشتەکە دەربچێتەوە تەوان ڕێگەی ئاسانی شێ دەتانین بە ڕێگەی ئاسانەکە شیکاری بکەین یان بە ڕێگەی خێراییەکە شیکاری بکەین هەر کامەی حەز لێ بتوانین لەخۆت شیکاری بکەین بەڵام هەوڵدەین جارێ بە ڕێگەی کتابی دوای بە ڕێگەی خێراییەکەی شیکار بکەین تەوان دوو هاوکێشەت هەیە بڕۆکی هاوکێشەی گشتی لێ بکەن کوچی هاوکێشەی گشتی لێ دەکەن لە بینی هاوکێشەی گشتی و هەنگاوە دراوەکەی هاوبەشەشی بینەوە بزانە کامیان هاوبەشە ئەوە سی گرافیتە لێرە سی گرافیتم هەیە او سی الماس اللي رش سي الماس هي او دوان هاو بش او مداني كدوباري بتو زر بين ليدا ولايبا سواني هم دوباري وانا لا دوم ايشم بيني سما سي جرافيت لغر سي الماس او انا بهاو بش برتجي لبين سي هاو بش يمر دكم لبين هنگا ودرا وكي لغر هاو كشي كشتي او انا وكو هاو كشي كشتي كلي دكين او انا هاو كشي كشتي كي بي دروز دكين بال هاو كشي يكم دس بين جرافيت كم لچين دري لي رانا لهنگا ودرا وكي لبش شكار كدي ادي لغشتي كي لچين دري لبش لبش شكار كدي مادەم هەردوو لە بەشی کار کردووە هەردووچیان کۆڵکەشیان یەکە دەرێم هاوکێشەی دراوی یەکەم وەک خۆلی دەکەم باش هاوکێشەی دووەم ئەوانەی زەربی لێ دراو دووبارەی بە هاوبەش وەریان ناگرم چێ مایتۆ تەنها ئەلماسەکەم هەیە ئەلماسەکەی بە هاوبەش وەرگرا ئەلماسەکە لە هەنگاوە دراوەکەی لە چێندرەیە لە بەشی کار کردووە بەڵام ئەلماسەکە لە گشتێکی لە چێندرەیە دەرین کەتە بەشی بەرهەم لوێ ئەوە بستەوە بەشی بەرهەم دەبێت ئەو هاوکێشەی پێچەوانە بکەینەوە بابی نقصانی کرمان لسر هاوکشکان زیبا زیکن گفت ما هاوکشی یکم وک خوی بنوسو او هاوکشی یکم هینه وک خوی نوسی ما هیچ دستکاری مکلی سی گرافید او تو سی او تو هاوکشی دوم پیت سوانه بکو هاوکشی دومیش شوی نکانم گوری او هاوکشی دوم سی او تو هینه ما کار کردوی او تو کو الماسکم برده برهم اگه در با که گفتید هاوکشه یکم خود نوسم دلتا ایچه که خوب نوسم که گفت هاوکشه دوم پیت سمانه دکم و او دلتا ایچه کلی را درابو سالب 396 کیلو زول بو او زاره که مانه موزب 396 کیلو زول او دو هاوکشه کرد که او هاوکشه بزانه دوباره که انی چیل بندی دیو مفیر بی او دو دوباره کریت و
او توش لگر او توی در رو چه ها دمینه تو او سی گرافیت نه تام لگر الماسی بیرون چه او گرافیت و الماس دو ماده الکتر چی هست که وقت سی گرافیت لکار کرد و سی الماس لبر هم او هاو کشی تماشا کدی بزبط هاو کشی گشتی که بی داریم همان هاو کشی گشتی سی گرافیت سی الماس سی گرافیت سی الماس او دو دلتا اشی کلی ره هر دو چان کوب کوا او دو دلتا اشی کود اکینوا اگر کو من کرده و دلتا ایچ کو تایی دکات چند داریم دکات موزب دو کیلو او این دلتا ایچی هاو کشه که یا که لسر دای بسیارکی درابو بسیارکی داوی کرو لو من دوزیو او کو مالا بسیارش همه فکره یا لسر و بابته بسیار لاپرسل سیوشت کتابی ها گرمی پیکاتن دلتا ایچ ایفی گازی یک اکسیدی کربون بدوزو لم کارلکانی خواره من لیرو دزانم او رگه رگه هیسا لبو شکار کنی بسیارکی کم زین رگه هیسا دارین چون که زیادر لا یک هاوکشی در هاوکشی دو هاوکشی کو حالی دکه این گوتما مرز ما هاوکشی گشتی من هبی بلا نفسیار که هاوکشی گشتی نداره هاوکشی گشتی که دروز دکم کو هاوکشی گشتی دروز دکم اگر نفسیار که تماشای بکنی نسره دلتا ایچ اف گرمی پیکاتن گازی که اکسیدی کربون یعنی دلتا ایچ اف یک اکسیدی کربون بنوسا دلتا ایچ اف یک اکسیدی کربون بنوسا کو دین نوسی هاو کشانه من دروس کرده پیشتر سی کو یک لسر دو آتو سی آتو حال دو هاو کشی به خود دروس که و اگر نه لفیدیو یکانی پیش است لفیدیو رقم پینز و شش لفیدیو رقم سر او هاو کشانه تاکره و دروس کرده هاو کشی که هاو سنگ داریم بله هاو سنگم کرده او هاو کشی گشتی طبعا یک فکر هیلیرن اگر هاو کشی گشتی کت با غلطی دروس کرد سیاره کت همولی تیگ دسی او هاو کشی گشتی پیوستی با رگکانی نوسینی دلتا ایچ ایف یا دبی خود فرقی کو دلتا ایچ ایف دروس دکی اگر نه لوابته تی نگی او هاو کشی گشتی کم دروس کرد او هاو کشی داوی زدکا گوت من داوی دلتا ایش ایفی دکا دلتا ایش ایفاقی نزان دراوا وره او هنگاو دراوانه ورگر بیان گورا حتا وکو هاو کشی گشتی دلبو درده سی لپیش یست تیبینی که من باس گوت من اوانی که دوباره زر بگیده و لعیبا اوتو لیره هی و لیره شی زر بگیدم سی اوتو لیره هی لیره شی زر بگیدم و نامه کامی هاو بشه لبینی هاو کشی یکم و هنگاوی گشتی لیسان داریم و هاو کشی گشتی که یعن هنگاو گشتی که درستت کردیم به هیز نوعشی دستکاری نکی او پیده گوتری هاو کشی گشتی دستکاری وی نکی وازی لیدین درستت کردو لیگره عدی چه های دستکاری دکم هاو کشی یکم دستکاری که هاو کشی دوم دستکاری که من هنگاو دراوکان دا گوریم تا وک هاو کشی گشتی در بچید با بیان گوریم زنی کوچی هاو کشی گشتی در دسیدن وره هاو باشه شو بینه و اوانه زر بدلی دوازیان لبینه هاو باشه کم لبینی هاو کشه یکم لگر گشت یکی چه هم هاو باشه و دبینم کربون هاو باشه اسکیتی دنمه کربونم هاو باشه کربون لهاو کشه گشت یکی لچین داره لکر کردویا لهنگه و دراوکی لچین لکر کردویا لگشت یکی کلکه یکا بکش کلکه یکا قوات شوین یو چی یکا کلکه یو چی یکا راست خود داریم هاو کشه یکم و خوی دنوسم او هاو کشی یکم و خونوسی او که ایشم پی دلتا ایچ که تی دلتا ایچ کشی وچ خویده نوس باش او هاو کشی یکم تو کرد احوازی لیه بینا دست ما هاو کشی دو او یعن خلاص با هاو کشی دو دیسان هاو باش شو بینا هاو باش سی او لیرش سی او هاو کشی گشتی که دستگاری نکم هنگا و دراو که چاده که لگشتی که سی او لبشی برهمیه کول کشی یکم لدراو که سی او لبشی کار کردویا کول که یکم دبین وکم او سی او بست بشی برهم کو سی او دست بشی برهم دبی هاو کشی دوم پیت سمانه کم اگر پیت سمانه ما کرد زی هموی ده گوره کار کردو برهم شوین ده گوره اگر هاو کشم پیت سمانه کردو نشانی دلتا ایچش ده گوره دلتا ایچ اکا سالب 283 کیلو زور بو او زاره بو موزم 283 کیلو زور گوت من لو پاس دانی خوام بزنین او پسیاره من راست حل کرده یعنی اگر نه اتو تنها ایشت بو دو دلتا ایچه او دو دلتا اچ کود کیو دلتا اچ نو یک دو دلتا چوب سیاره که خلاص ده یعنی لیره و دتا او دو کوب کیو او تی بینیت بکار هینا او تی بینیت بکار هینا او دو دلتا اچ در راس نو سیو تو او مجبور او حافظه داد نه دتا یو خطو استوا د کوم اتو نیکی لیره او دو کود کیو نت زی اخر دو دلتا سی او هنګاو سیه گوت ما ور کورت یان کو اوانی که دوباره بوتو لبر هم لو کار کردو بل ام بزبط اوانی که پیک دسی اگر در سی او تو در وانه گو سی او تو ای او تو لیره یکا لیرش نیوم هيا لیره چند دمینه تو یک لسه دو دمینه سی اکا لگه سی او یکی کرد نبتو اوانی ما دانی و کربون اکت ما یک لسه دو او تو اکا ما سی او یکا ما اگر او هاوکشه بگشتی چو داریم بسیار اکم راست حق کردیم بزد فعل هاوکشه کشم بگشتی دیتی بسیار اکم راست حق کردیم بود من اوان دیکی کرده لبو پاس دانی خود اگر نوی راست خو او دوی کوب کوب نشانی گوره که اگر کویان بکینه و دلتا اش سالب 393.5 کو
موزە 283 کیلۆجۆڵ دەڵتەیە چەکەم دەکات چەند سالب 102.5 کیلۆجۆڵ ناو هەڵبژارنەکان چیای هەڵبژێری ئەو سالب 102.5 کیلۆجۆڵی هەڵبژێرا بەڵام تێبینی کە بولە پسارەکەی لە سەرەتا گۆلبی دەڵتا ئێچ ئێف بدۆزەوە یاسەی دەڵتا ئێچ ئێفی بەکار بینم دەڵتا ئێچ یەکسان دەڵتا ئێچ ئێف ماری مۆڵەکان دەڵتا ئێچەکەم تازە دۆزیەوە سالب 102.5 کیلۆجۆڵ دا ئێچ ئێف نەزانراوە جاران یەک مۆڵ ئەو یەک مۆڵە لۆ لێرە هەیە تو هەر کاتێکی هاوکێشە دروست کرد ئێرە دەبتە یەک مۆڵ ئەگە بارستایی نەدراو یان بڕیمادە نەدراو ئێرەت هەمیشە یەک مۆڵە دەڵتا ئێچ ئێف ەکە دەکات چەند سالب 102.5 کیلۆجۆڵ لەسەر مۆڵ ئەی وەڵامی پرسیارەکەی دەبیتن دەڵتا ئێچ و دەڵتا ئێچەکە یەکسانە چونکە یەک مۆڵە تەنها یەکەی پیاوانەکەیان فەرقی هەیە ئەو کیلۆجۆڵە ئەوشیان کیلۆجۆڵ لەسەر مۆڵە پرسیارەکە شکار دەکەین بە تەواو تێبگەی گەرمی سوتان دەڵتا ئێچ سی گازی یەکە ئۆکسیدی نایترۆجین بۆ پێکهێنانی گازی ئێن ئۆ تو بدۆزۆرم کارەکە دیسان لێرە هاوکێشەی گشتی نەدرایە کەواتە مەجبورم هاوکێشەی گشتی دروست کەم ئاگادار بە هاوکێشەی گشتیەکەی بە چ دروست دەکەی دەڵتا ئێچ سی ئەوزارە بۆم زانی دەڵتا ئێچ سی لوو بە دەڵتا ئێچ سی دروستی کەم وا دەرێ گەرمی سوتان دەڵتا ئێچ سی گازی یەک ئۆکسید نایترۆجین دەبی بکەویتە بەشی کارکردو لەگەڵ ئۆتوی کۆی دەکەمەوە دەرێت چ پێک بینێ لە هاوکێشەکەی ئێن ئۆتوی پێک بینە ئێن ئۆتوم پێکینە ئەوەش لە ڤیدیۆکانی پێش ئێستا هاوسەنگمان کردی و شکارمان کردی پێشناکە وەختی پێبژینەوە حەلی بکەینەوە دەرن ئەو هاوکێشە گشتی بەیست نەواشی دەستکاری ناکەین هەنگاوە دراوەکان دەستکاری بکە کام هەنگاوە دراوەکانە دەرن ئەوە لە پرسیارەکەی دایتێمە هەنگاوی یەکەم و هەنگاوی دوو ئەین قسەکمان کرد تازە گوتمان ئەو ماددانەی کە دووبارەی لای بدەجارێ لە بۆ وەرگرتنی هاوکێشەکەی ئەوە ئێن تووەش ئێن تو ئۆ تو ئەوەش ئۆ تو کۆڵکی هەرچەند ویش بە کۆڵکی نە مهم لایەن بدە چێ دەمێنێتەوە ئێن ئۆ یەکەم دەمینێ ئێن ئۆ یەکە لەگەر ئێن ئۆ تووەکەی ئەو دوێی بە هاوبەشوەر دەکرم ئەو دوێش هەردووچیان دەبین ناو هاوکێشەی گشتیەکەیدا هەبیتە ئەویان هاوکێشەی گشتیەکەیە هاوکێشەی گشتی چیلو دۆزمەوە لە هاوکێشەی گشتی دەڵتا ئێچ سی دەدۆزمەوە هەردوو ماددەی تێدایە ئێن ئۆ یەکەی تێدایە بەڵێ ئێن ئۆ تووەکەشی تێدایە چیها هاوبەشە لە بینی هاوکێشەی یەکەم و جارەی یەکەم واز لە دووەم بینە لە بینی هاوکێشەی یەکەم و لە بینی گشتیەکەی لە هاوکێشەی یەکەم ئێن ئۆ هەیە لە گشتیەکەش بە هەمان شێوە دەرێم ئێن ئۆی تێدایە لە دراوەکەی ئێن ئۆ لە بەشی بەرهەمی بەڵام لە گشتیەکەی لە کار کردووە کەواتە دەبیت جێی ئەو ئێن ئۆی بگۆڕم لە دراوەکەی و جێی دەگۆڕە دەبی هاوکێشەکە پێچەوانە بکرێتەوە ئەگەر هاوکێشەم پێچەوانە کردەوە ئەوانەی لە بەشی کارکردوێ دەستە بەشی بەرهەم ئەوانەی لە بەشی بەرهەمیشە دێتە بەشی کارکردوێ تەماشای دوو هاوکێشەیەکەوە بەراوردی کەم دەرێم پێچەوانە بیتەوە ئەگەر هاوکێشەی پێچەوانەکەین و دەڵتا ئێچی پێچەوانە دەبین دەڵتا ئێچی موجە بنەوهەت بوو ئەو جارە بۆ سالب 90.29 ئەو هاوکێشە یەکەم خلاص کرد هاوکێشە یەکەم لە بیرکە بڕۆ هاوکێشەی دووە هاوکێشەی دووەم هاوبەشەشی وەگرێت چی هەم هاوبەشە ئەوانە زەر بگێدرێت تەنها ئێن ئۆ تووەکەم هەیە ئێن ئۆ تووەکە لە هاوکێشەی دووەم لە بەشی بەرهەمیە لە هاوکێشەی گشتیەکەش لە بەشی بەرهەمیە هەردووچیان کۆڵکەیان یەکە دەرێم هاوکێشەی دووەم وەک خۆی دەنووسم ئەگەر هاوکێشەی دووەم وەک خۆی نووسی دەڵتا ئێچەکەشی وەک خۆی دەبی ئێستا وەرە بەس پاسەدانەکەی بکە بزانە تەواوت هەلکردی یان نا پاسەدانەکە کو پاسەدانەکەی دەکەم ئەوانەی کە دووبارەیە لەو دوو هاوکێشەیەی کورتی دەکەم و لای دەبم ئەویان نیو ئێن ئۆ تووە لێرە چەند دەمینێتەوە لێرە یەک لەسەر دووەک دەمینێ یەک لەسەر دوو نەی ئەو دوێ کورتکەیەوە چکۆ ئێن ئۆ ئەوش ئێن ئۆ تووە ئەوانەی کەمایە بنووسەوە ئێن ئۆ دەنووسرێتەوە یەک لەسەر دوو ئۆ تو دوایش ئێن ئۆ تو ئایا هاوکێشە گشتەکە دروست بوو یان نا ئێن ئۆ یەک لەسەر دوو ئۆ تو ئێن ئۆ تو دەرێن بەڵێ دروست بوو تەمان ئەوە گوتمان دیسان دەرێنەوە ئەو لۆ پاسەدانیە تەنها لە بۆ پاسەدانیە ئێستا دڵنیام پرسیارەکەم ڕاستە ئەدیس بێن لۆ هەڵبژارنەکان گوت هاوکێشە یەکەم پێچەوانە دەکەم و یعنی دەڵتا ئێچی یەکەم پێچەوانە بکەوە هاوکێشەی دووەم وەخ خۆی نووسی هاوکێشەی دووەم وەخ خۆی نووسی تەنها ئەو دووەم لۆ کۆ بکەوە ئەو دوێی کۆ دەکەینەوە کە کۆمان کردەوە دەڵتا ئێچ دەکات سالب 57.09 کیلۆجۆڵ ئەوە دەڵتا ئێچم دیتەوە دیسان دەرم لە پرسیارەکەی داوە دەڵتا ئێچی نەکرێت داوای دەکات دەڵتا ئێچ سی دەکات دەڵتا ئێچ کو دەکرێت دەڵتا ئێچ سی دەڵتا ئێچ یەکسانە دەڵتا ئێچ سی جاران ژمارەی مۆڵ دەڵتا ئێچەکەی دانەوە دەڵتا ئێچ سی یەکەت نیە دەکاتە چەند سالب 57.09 کیلۆجۆڵ لەسەر مۆڵ ئەوەش لەسەر ئەو بکرێت تازەیە کۆمەڵێک پرسیارە هەڵدە و پرسیارانە تەماشاکەی ڤیدیۆیەکەی ڕاگری پرسیارەکان لە بۆ خۆت شیکار بکەوە پرسیاری وزاریە پرسیارەشکە لە کتابی هەیە لە ڕاهێنانەکانیش دووبارە بوویتەوە گەرمی پێکهاتن دەڵتا ئێچ ئێفی گازی میثانی ئەم کارلێکە بدۆزەوە لێرە هاوکێشەی گشتەکەیدایە پێش ناکەم هاوکێشەی گشتی دروست کەم تەنها داوای چم لێ دەکات داوای دەڵتا ئێچ ئێفی دەکات ئەوان هاوکێشەی گشتەکەی و داوای دەڵتا ئێچ ئێفی ئەو هاوکێشەی گشتیم لێ دەکات دەڵتا ئێچ ئێفەکەی یەکسانە بە چەند دەبی بیدۆزمەوە لە ڕێگەی بەکارهێنانی ئەم چەند هاوکێشەی کە درێ ئاین تێبینیەکان دووبارە دەکەینەوە ئەو ماددانەی کە زۆر دووبارە بوویتەوە شەرت نیە لە هەر سێ هاوکێشەی بی لەوانەی لە دوو هاوکێشەی دووبارە بوویتەوە لایەن بدە ئێستا ئۆ تۆ بە هاوبەش وەرناژیرێت چکۆ لە سێ هاوکێشەی هەر سێشی دووبارە بوویتەوە لە دوو مادەیت کە بوەرە بزانە چیها دووبارە بوویتەوە ئێشتو لەو هاوکێشەیە هۆلێرە شێ ئەوەش بە هاوبەش وەرناژیرێت
CO2 لە هاوکێشەی یەکەم و لە سێم هەیەش بە هاوبەش وەرناگیرێت. گوتم شەرت نییە دووبارەکان لە هەر سێ هاوکێشەی بی لە هاوکێشەی یەکەم و دووەم هەبوو یان لە یەکەم و سێم هەبوو بە هاوبەشی وەرناگرێت. ئەو مادانەی کە ماوە بە هاوبەشیان وەردەگرم کەواتە لە هاوکێشەی یەکەم چی هەم هاوبەش دەبیتن، لە هاوکێشەی یەکەم تەنها کاربۆنەکەم هاوبەشە. لەگەر هاوکێشەی گشتەکەی پێچی بچوێنە، ئەویان هاوکێشەی گشتی گوتمان لە پرسیارەکەی بەخۆی درە دروستی ناکەین، دەستکاریشی ناکەین، کاربۆنەکە لە چوێندرێە لە بەشی کارکردووە. لێرە کاربۆنەکەم لە هاوکێشەی یەکەم، کاربۆنەکە لە هەمان زێو کۆرکەی وش خۆتی هاوکێشەی یەکەم دەستکاری ناکەم و خۆی دەنووسمەوە. دەچمە هاوکێشەی دووەم. لە هاوکێشەی دووەم چای هاوبەش وەردەگرم، هایدرۆزینەکەی هاوبەش وەردەگرم. بەڵام ئاگادار بە شوێنەکەی تەواوە، شوێنی هەردووچان هایدرۆزین لە گشتەکەی لە کارکردووە، لە دراوەکەش لە کارکردووە. بەڵام ئەوەی گشتەکەی دووە چی دەکەن؟ تەنها زارانی دووی دەکەن. تەوا ئەگەر هاوکێشەی دووەم زارانی دووی کرد، هەرچی ناو هاوکێشەکەی زاران دوو دەکرێتن، ئێچەکە یەک بوو، ئێستا بوویتە چەند؟ بوویتە دوو. ئۆتووەکە لە دراوەکە یەک لە سە دوو بوو، لێرە بوویتە یەک. ئێشت و ئۆیەکە لە دراوەکە یەک بوو، لێرە بوویتە دوو. دڵتا ئێچەکەی سێ دەکەم، دڵتا ئێچەکەش دەبی زارانی دووی بکرێت. ئەوە یەکەم دەستکاری مەکرد بۆ خۆی نووسەوە ساڵی 1395 لە دراوەکەش بە هەمان شێوە. دەچمە هاوکێشەی سێم، تەماشایکی هاوکێشەی سێم بکە. هاوبەشەکەم دەبتە CH4. لە هاوکێشەی سێم لە بەشی کارکردووی نووسرایە، بەڵام لە هاوکێشە گشتەکەی لە بەشی بەرهەمیە. وا دەبێت ئەو هاوکێشەی چ لێکەم ئەوزارە؟ ئەو هاوکێشەی پێچەوانە بکەم. لەبەر چ هاوکێشەی سێم پێچەوان دەکرێت؟ چونکە CH4م هاوبەشە لە دراوەکەی لە کارکردووی و لە گشتێکەش کە دەستکاری ناکرێتن لە بەرهەم. پێچەوانەش گوتمان ئەوانەی لە بەشی بەرهەمی دەستە کارکردووی کارکردووی دەستە بەشی بەرهەم. و ئاگادار بە دڵتا ئێشەکەی سالب 890 بوو، ئەو زارە دەبتە موزە 890.8 کیلۆز. ئەگەر پاسەدانەکەی نەکەم، پاسەدانەکەی نەکەم، ئەتۆ ئەو سێ قسەی تازە کردت، ئەو سێ هەنگاوەی کە کردت، وەرە ئەو سێ مادەی یان ئەو سێ دەڵتا ئێچەی کۆبکەوە. ئەو سێ دەڵتا ئێچەی کۆبکەوە، دەڵتا ئێچی کۆتایی دوو دەردەچی و پرسیارەکە خلاص دەبێت. بەڵام گوتمان دەبێت تو پاسەدانەکەی لێرە پاسەدانەکەی بکەی، بزانی ئایا ئەو هاوکێشەی تەواو دروست کردەوە، ئەو قسانەی کردیت ڕاستە یان غەڵاتە. لە بینی ئەو سێ هاوکێشەی هاوکێشەی گشتەکەی واز دەبینە، لە بینی ئەو سێ هاوکێشەی بزانە هاوکێشەی گشتی دروست دەبی یان نا. بەرهەم و کارکردووی کورتکەوە وزارە ئەوە لەگەڵی دەڕوە. ئەوەیان دوو ئێشت ئەوەیە، لێرەش دوو ئێشت ئەوم هەیە دەڕواتن. ئەو توەک لێرە لەگەیچ لێرە دەکاتە دوو، لەگەر ئەو دوێ دەڕوات بزانە چی هەم مایتەوە. لە بەشی کارکردووەکەی کاربۆنەکەم هەیە لەگە دوو ئێشتوی خەتی سۆری پێدا نهاتە، ئەوی کە CH4ەکەم هەیە. ئایا بە هاوکێشەی گشتی دەچی یان نا؟ دەرێن بەڵێ. ئێستا وەک چەند هەنگاوی درایە کۆ بکە و لە خۆت، دڵتا ئێشەکەی دەکاتە سالب 75.1 کیلۆزۆر. دیسان دەرێمەوە لە پرسیارەکەی داوای دڵتا ئێشەی فیکردیە کودەی دۆزمەوە هەمان یاسای تازە بەکار بینەوە. دڵتا ئێش ئێف جاران ژمارەی مۆڵ، ژمارەی مۆڵەکە شمێکە. دڵتا ئێشەکە دەکاتە سالب 75.3 کیلۆزۆر لەسەر. ئەوەش هەمان پرسیارە لە پێداچونەوەی بەند پرسیاری دووەم هەیە. پێداچونەوەی بەند پرسیاری 35 ئەم شێوە ڕوونکردنەوەی بەکار بینە لە دۆزینەوەی دڵتا ئێچ ئێفی ئەم کارلێکی خوارە. لێرە ڕسمە چی دایە لە پرسیارەکەی؟ کۆمەڵەکە هاوکێشە چی دایە؟ دەرێ لەسەر ئەو ڕسمەی ئەتوو هەوڵدا دڵتا ئێچی هاوکێشەی ئەو هاوکێشەی بدۆزیەوە. SN CO2Cl2 دەبێتە SNCl4. تەمان ئەو هاوکێشەیە دەبیتە هاوکێشەی گشتی. ئەویان هاوکێشەی گشتیە دڵتا ئێچی وی نەزانراوە. لۆ ئەوم نەکردە هاوکێشەی گشتیان، لۆ ئەوم نەکردە هاوکێشەی گشتی ئێچووکە لە پرسیارەکەی بەخۆی درێ بڕۆ ئەو هاوکێشەی بدۆزیەوە. یعنی ئەوم لۆکە هاوکێشەی گشتی، ئەو کرمانە هاوکێشەی گشتی. ئەو ڕسمەشی دایە دەرێ لەسەر ئەو ڕسمانەت بەهای دڵتا ئێچەکان دیاری بکە. کو لەسەر ڕسمەکان دیاری بکەم. هاوکێشەی یەکەم SN CO2 بوویتە SNCl2. وەرە تەماشای ڕسمەکەی بکە. لێرە SNCl2م هەیە، SN فاریزە Cl2 بوویتە چ؟ SNCl2. یعنی بە کورتی ئەو مەسافەی بینی خەتی یەکەم و خەتی دووەم دەکاتە دڵتا ئێچی هاوکێشەی یەکەم. خەتی یەکەم و خەتی دووەم دڵتا ئێچی هاوکێشەی یەکەم. SNCl2 بوویتە SNCl4. هەسامەکەی دروست کردی زیاتی هاوکێشەکەی باسوێ بکە هاوکێشەکەی بنەو ئاچی بەستوونی کردی. SNCl2 بوویتە SNCl4. لێرەش ڕقمەکەم هەیە سالب 186.2. ئەویان دەبتە ئیچی های دەبیتە ی هاوکێشەی دووەم. کوم زانی SNCl2 تێدا لەگەر SNCl4. سەرقەمەکان چاکەوە داینەوە. هی هاوکێشەی یەکەم سالب 325.1، هی هاوکێشەی دووەم سالب 186.2. ئەوانە دەبتە هەنگاوە دراوەکان کە لە پرسیارەکەش درایتی. دێم ئەو هەنگاوە دراوانە لەگەر ئەو هاوکێشەی گشتی ڕێکدێخ. با ڕێکی بێخین، گوتمان قسەکمان هێدرێن ئەوانەی دووبارە لای دەبەم جارێ لە بۆ هاوبەش وەرگرتنەکان دووبارەی لا بە SNCl2 دووبارەیان لێرەش دووبارە بکەیتەوە. Cl2 لێرە هەیە، لێرەش دووبارە بکەیتەوە. یعنی ئێستا چێ ماوە بە هاوبەشی وەگرم؟ SN-ەکەی بە هاوبەش وەردەگرم لەگەر SNCl4-ەکەی. ئێوە با هاوکێشەی یەکەم شیکار بکەین. هاوکێشەی یەکەم چی های هاوبەشە؟ SN
لە هەنگاوە دراوەکەی لە کار کردووە لە هاوکێشەی گشتیش لە کار کردووە کەواتە هاوکێشەی یەکەم وەک خۆی دەنووسم. هاوکێشەی یەکەم وەک خۆی کۆڵکە هیچی لۆ زیاد ناکە. تەواوە دڵتایشەکەش وەک خۆی دەبی. بچینە هاوکێشەی دووەم. هاوکێشەی دووەم SNCL4 لە هاوکێشەی دووەم لە چێندرەیە لە بەشی بەرهەمە. ئەدی لە هاوکێشەی گشتی لە چێندرەیە لەوێش لە بەشی بەرهەمە کەواتە هاوکێشەی دووەمیش دەنووسم وەک خۆی دەستکاری ناکە. ئەگەر هاوکێشەی دووەم وەک خۆی نووسی، تەواوە دڵتە ئێچەکەشی وەک خۆی دەنووسرێتەوە. ئەو پرسیارەکەت خلاص کرد. وەرە ئەو دوو دڵتە ئێچەی کۆ بکەوە. دڵتە ئێچ کۆتایی دۆ دەردەچی. هەن دڵتە ئێچ پرسیارەکەی کە داوای کردی دەردەچیت. بەڵام وتمە لەو پاسەدانەکەی ئەوانەی کە دووبارەی لێرە لای بدەن ئەو CL2 لەگە ئەو CL2 لاینە بێ، چونکە لە بەشی کار کردو لە بەشی بەرهەم نییە، ئەوانە دەستکاری مەکە. CL2 CL2 هەردوو لە کار کردووە. هیچکە کورد نابیتەوە. دەرێم هاوکێشەی گشتەکەم SN نەگمایە، لێرە CL2 لێرە CL2 دەبتە دوو CL2 لێرەش SNCL4. تەواوە هەتا ئێستا پرسیارەکەمان ڕاست هەر کردی بێت کێشەیە. ئەو زووەرە دڵتە ئێچەکان کۆ بکەوە. دڵتە ئێچەکە دەکات سالب 115.3 کیلۆجۆل. تەواوە ئەو پرسیارە لە خولی دووەمی پاریش هات بوو. ئەو پرسیارەکەیە دڵتە ئێچەکان و هاوکێشەکانی بە حازری دایتێت و بەڵام ئەو ڕسمەی نەدایەن. ڕسمەکەی رو ئاسان کردی. دڵتە ئێچەکانی ڕاستەوخۆ دایتێت و ئەو پرسیارە لە خۆشی کار کە و لەگەر وەڵامەکانی وی بەراورد بکە بزانە کامەی دەبێتە وەڵامی ڕاست. پێداچوونەوەی کرد پرسیاری شەشەم. پرسیارەشی گرینگە. دوو داواکاری هەیە. داواکاری یەکەم گەرمی سوتانی 1 مۆڵ ئایزو ئۆکتان C8H18 بدۆزەوە لەم کارلێکانە. سێ هاوکێشەی دایتم کەواتە دەزانم ئەوە ڕێگەی هیسە. هەنگاوە دراوەکانیش تەماشای دەکەم. بەڵام ئەوەی کە گرینگە لەو پرسیارەی هاوکێشەی گشتی نترایە، هاوکێشەی گشتەکەی کو دروست دەکەی نووسرایە گەرمی سوتان، یعنی ئەو هاوکێشەیەم لە بۆ بە دڵتا ئێچ سی دروست بکە. گەرمی سوتان دڵتا ئێچ سی. هەوڵ دە هاوکێشەکەی بە خۆت شیکاری پێیان دروستی بکەی. ئەگەنە لە ڤیدیۆکانی پێشتر باس کرایە هاوکێشەکە چییە. C8H18CO2 دەبتە CO2 لەگەی H2O چکۆ مادەی ئەندامیە. هاوسەنگکردنەکەی دەمینی کاربۆن 88 لۆ زیاد کە ئۆکسجین 18 لێرە 9 جارم دەکا 18. چەند ئۆکسجینم هەیە لە بەشی بەرهەم جارێ ئەو دەکا 16 لێرەش دەکا 9 دەکا 25. گوتمان لێرە ئۆکسجینمان نییە. ئێرە 25 تاکە لێرەش دووە جوو تەکەواتە کەرتی زیاد دەکەم دەبتە 25 دەسە دوو. ئەوە لە ڤیدیۆی چارەم یان ڤیدیۆی پێنجەم ئەو قسەیە کرایە. تەماشای ڤیدیۆکان کە بزە بدە و هاوکێشەم لە بۆ شیکار کردی. ئێستا بێین هەنگاوە دراوەکان لەگەر ئەو هاوکێشە گشتیەی ڕێک بێخین. جارێ بە هاوبەشەکان ببینەوە. هاوبەشەکان ئەوانەی کە دووبارەی وەرە لای بدە لەگە هەنگاوەکانی کە تێکەرمە کە بزانە چ دەکەین. یەکەم جار ئەوانەی کە دووبارەی وا لا دەبین. ئەو تو لێرە هەیە و لێرەش هەیە. ئێشتو لێرە هەیە لێرەش هەیە والامان برد. چی دیکە دووبارەی بزانە لای بدە. کاربۆن لێرە هەیە لێرەش هەیە لای بدە. ئەوانی کە مایتۆ تەنها بەشی بەرهەمەکەیە، ئەنی ئەو سێت دەبیتە هاوبەش. ئەو سێت دەبیتە هاوبەش. هەر سێچیان ئەو ئۆتۆش لاب دە لێرکانە ئیشت بە ئۆتۆکەی نییە. دەرێم ئەو سێ دەبیتە هاوبەش و لە گشتەکەش هەر سێ تخمەی تێدایە. بە هاوکێشەی یەکەم دەست پێ بکەین. هاوکێشەی یەکەم ئێشتو ئەو یەکەی لە چێندرە نووسرایە. هاوکێشەی یەکەم ئێشتو ئەو یەکەی لە بەشی بەرهەمیە. ئەدی لێرە لە چێ نووسرایە لە گشتەکەی لە گشتەکەش لە بەشی بەرهەمیە. بەڵام ئاگادار بە گشتەکە کۆڵکەی چەندە. هی گشتەکەی کۆڵکەی نوێیە. دەبێت ئەوەی دراوەکەی جارانی چەندی بکەین. ئەوەی دراوەکەی کۆڵکەی یەکە ئەویش جارانی نوێی دەکەم. بۆ بیوچی هاوکێشەی گشتەکەی لێبێتە. ئەوە نووسیم هاوکێشەی یەکەم جارانەوە. هاوکێشەی دووەم دەمینی. هاوکێشەی دووەم با تەماشا بکەم. هاوکێشەی یەکەم خلاص کرد بە جارانی نوێی تەواو دەبی. هاوکێشەی دووەم سی ئۆتۆکەی تەماشا کە لێرە لە بەشی بەرهەمیە. لە دراوەکەش لە بەشی بەرهەمیە. بەڵام لە گشتیەکەی کۆڵکەی هەشتی هەیە. لە دراوەکەی کۆڵکەی هەشتی نییە. دەبی دراوەکەی وچی گشتی لێ بکەم. دەبی ئەوی جارانی چەندی بکەم. جارانی 8. کەواتە هاوکێشەی دووەم دەرێم جارانی 8 دەکەم. هاوکێشەی سێم دەبینێتن. هاوکێشەی سێم هاوبەشەکەیان چییە. C8H18 لێرە لە بەشی کار کردووە لە گشتەکەی. لە دراوەکەش لە بەرهەمی کەواتە ئەو هاوکێشەی دەویست لێ کرێ پێچەوانی بکەمەوە. هاوکێشەی سێم تەنها پێچەوانە دەکەمەوە. ئەو جارە پێویست ناکەم هاوکێشەکان بنووسین دوور درێژی بکەینەوە. تەنها ئەو قسانە لەسەر دڵتە ئێشەکان زێبەجێ بکە. ئەو قسانەی کە کردت لەسەر دڵتە ئێشەکان زێبەجێ بکە. کو زێبەجێ بکەم گوتم هاوکێشەی یەکەم جارانی نوێ دەکەم. ئەتوەرە بەس دڵتە ئێچی یەکەم جارانی نوێ بکە. ئەو بەس دڵتە ئێچی یەکەم جارانی نوێ کرد. هاوکێشەی دووەم جارانی 8 دەکەین. دڵتە ئێچەکەی جارانی 8 بکە. هاوکێشەی سێم پێچەوانە دەکەینەوە. دڵتە ئێچەکەی پێچەوانە بکە. هاوکێشەکان نانووسین گوتمان بە وەختمان زیاتر نەباتن. ئەتوەرە ئەوانە هەمووی کۆپۆ پێکدری ئەو دڵتە ئێچانەی کە دریان لەگەی کریان کۆ دەکەینەوە. دڵتە ئێچم دەکات چەند؟ سالب 5100.7 کیلۆجۆڵ. بەڵام دیسان درێمە لە پرسیارەکەی گوتی دڵتە ئێچ سی ملو بدۆزەوە. دڵتە ئێچ سی با دڵتە ئێچ سی بدۆزینەوە
ژماری مۆڵە هاوکێشەمان بە خۆمان دروست کردە دەبیچەند مۆڵبی گوتمان دەبی یەک مۆڵبی لە بەشی یەکەم بارسایی هیچی نەدایە ژمارەی مۆڵ بارستەی مۆڵی هیچ نەدرایە کەوا دەرم یەک مۆڵی دادەنێم دڵتا ئێش سیەکەم دەکات چەند سالە 5700.7 کیلۆجول بەشی دووەمی پرسیارەکەی هەڵکەین بەشی دووەم دەرێ بارستایی گارانێک ئایزۆ ئۆکتان 2.6 کیلۆگرامە دڵتا ئێچی سوتانی گارانێک لەم مادەیە بدۆزۆ ئەگە بارستایی مۆڵەکەی 38 ئێش 18 بکاتە 114 گرام لەسەر مۆڵ طبعاً پێش چێتو دەبی ئەو بارستایی بگۆڕی گالۆنێک بارستایەکەی 2.6 هیچ ئیشم بەو گالۆنەی نیە دەیکەمە چ دەیکەمە گرام لەبەر چ دەیکەمە گرام هەتا بچم یاسەی بارستەی مۆڵی بخۆم بەکاربینم بۆچمان لە تێبنیەکانی پێش ئێستا لە ڤیدیۆکانی پێش گوتمان ئەگەر بارستایی مۆڵی و بارستایی درابوو ئەتوچ پێدەدۆزیەوە بڕیمادە پێدەدۆزیەوە بڕیمادەکەم دەکات چەند یانی ئەو بارستایی گالۆنەی کە درایە نووسرایە گالۆنێک لە بۆ چیە لە بۆ دۆزینەوەی دەرێن ژمارەی مۆڵەکانە کو ژمارەی مۆڵی پێ دۆزمەوە یان ژمارەی مۆڵی تەواو بارستایی لەسەر بارستەی مۆڵی یاسایەتی زۆر باسکرایە ژمارەی مۆڵەکان دڵتا ئێش سیمان دۆزیەوە دڵتا ئێش سی لە بۆ چەند مۆڵی دۆزی بمانەوە دڵتا ئێش سیەکەمان لە بۆ یەک مۆڵی دۆزیەوە لە بۆ یەک مۆڵی دڵتا ئێش سیەکەی دەیکردە چەند سالب 5700.7 کیلۆجول لەسەر مۆڵ ئەو زارە لەو پرسیارە دەی لە بۆ چەندی بیدۆزەوە دەرێن لە بۆ 22.8 مۆڵی بیدۆزەوە 22.8 مۆڵ لە کاتە چەند دەرێم ئەو دوێ بەرامبەر یەک جارانی بکە یەکسەکەمان دەبتە چەند سالە 5700.7 کیلۆجول لەسەر مۆڵە جاران 22.8 مۆڵی دەکات ئەو مۆڵە لەگەڵی دەڕوا یەکسەکە یان دەکاتە دەڵتا ئێچەکەمان دەبتە چەند دەڵتا ئێچەکە دەکات سالب 1.2 جاران دەتوان 5 کیلۆ جوڵ ئەوان دڵتا ئێچم دۆزیەوە ئەگەر ئەو ڕێگەت بەکارن هێتان ڕێگەش کەش بەکاربینی دڵتا ئێچ یەکسان دڵتا ئێچ سی جاران ژماری مۆڵ دڵتا ئێچەکەم نییە دڵتا ئێچ سیەکەم دۆزی بۆ سالب 5700.7 کیلۆ جوڵ لەسەر مۆڵە دەرێ لە بۆ چەند مۆڵی بیدۆزەوە 22.8 مۆڵ دڵتا ئێچەکەم دەکات چەند سالب 1.2 جاران دەتوان 5 کیلۆ جوڵ ئەوان ڕێگەی دووەم بوو یان بەشی دووەم بوو لە پرسیارەکەی کە بارستاییدا بوو بارستاییەکەم گۆڕی لێ بوو مۆڵ دڵتا ئێچەکەم پێدۆزیەوە زۆر بەو ڕێگەی بەکارتینە ئەوان ڕێگە دەتوانی لە خۆت بەکاربینی ڕێگەی یەکەم یان بەو یەک لە پرسیارەکان بەهای دڵتا ئێچی ئەم کارلێکە بدۆزەوە هاوکێشەی گشتەکەی دایە هاوکێشەی گشتەکە دوو ئێن تو کۆ پێنج ئۆ تو دەبێتە دوو ئێن تو ئۆ فایڤ هاوکێشەی گشتەکەی دایە ئەوە هاوکێشەی گشتییە بە سوودوەرکردن لەم زانیارانی خوارەوە کۆمەڵێک زانیاری دایە هاوکێشەی یەکەم دڵتا ئێچی فیدایە هاوکێشەی دووەم دڵتا ئێچی فیدایە هاوکێشەی سێیەم بە هەمان شێوە ئەویش دڵتا ئێچ ئێ فیدایە دڵتا ئێچی هاوکێشەی گشتەکەی کوب دۆزمەوە یعنی داوام لێ دەکاتن دڵتا ئێچ لە بۆ هاوکێشەی گشتەکەی هاوکێشە سەرەتایەکەی بدۆزمەوە ئەو قسانەی کە تازە کردمان ئەوانەی دووبارەیە لایەن بدە لە بۆ دۆزینەوەی هاوبەشەکان لە بینی هاوکێشەی گشتی وەروە هەنگاوە دراوەکەی وەلەکنۆی بنووسین هاوکێشەی گشتی دووبارەکان ئەوانەی کە دووجار یان سێجار هاتی لە هاوکێشەکەی جارێ ئۆتۆی لا بدە لە دوو هاوکێشەی دووبارەیە ئەو ئێشتووی لا دەبەم لە دوو هاوکێشەی دووبارەیە هەردوو هاوکێشان دووبارەیە ئێچ ئێن ئۆ تریەکە دەرێن ئەویش دووبارە بوویتەوە ئێستا چها ماوە ئێن تو ئۆ فایڤەکە ماوە لەگەر ئێن تووەکەی هاوکێشەکەمان ئەوەشی لا بدەیت ئیشم پێ نییە گوتمان ئۆتۆکە بە هاوبەشوەر ناگیری لە هاوکێشەکەش زیادەیە ئەو سێ هاوکێشەی دەبی وەچی هاوکێشەی گشتیان لێ بکەم جارێ لە هاوکێشەی یەکەم دەست پێ بکە تەمان هاوکێشەی یەکەم هەر سێکی زەرب لێ درایە هەر سێکی زەربی هەیە یعنی هیچی بە هاوکێشەی گشتەکەی ناچی جارێ هاوکێشەی یەکەم واز لێ بینە دەچین هاوکێشەی دووەم لەگەر گشتەکەی ڕێتێخین هاوکێشەی دووەم هاوبەشەکەیان ئێن تو ئۆ فایڤە لە هەنگاوە دراوەکەی لە بەشی کارکردووە لە گشتیەکەی لە بەشی بەرهەمیە دەبی پێچەوانە بکەمەوە کە پێچەوانەم کرد لە گشتیەکەی دووەچی لەکنە لە دراوەکەی دووی نییە دەبی پێچەوانەی بکەم وزارانی دووشی بکەم کەواتە هاوکێشەی دووەم دەرێم پێچەوانە دەکەم لە هەمان کاتیش زارانی دووی دەکرێتە هاوکێشەکەی بینە پێچەوانەی بکەو ئەوانەی لە بەشی بەرهەمیە دەکەوتە کارکردووی ئەوانەی لە بەشی کارکردووە دەکەویتە بەشی بەرهەم هاتووەکەی ئێواروها جارانی دووشکە هەموو هاوکێشەکەی جاران دووکە لێرە دوومان هەبوو دەبیتە چار لێرە یەک هەبوو دەبیتە دوو لێرەش یەک هەبوو دەبیتە دوو بە هەمان شێوە بچینە هاوکێشەی سێیەم هاوبەشی هاوکێشەی سێیەم کە ئەمە دەبیتن هاوکێشەی سێیەم هاوبەشەکەی دەبتە چە ئێن تووەکەمان هاوبەشە
ئێنتوەکە لە هاوکێشەی دراوەکەی سێەم لە بەشی کارکردووە لە هاوکێشەی گشتەکەم لە بەشی کارکردووە، بەڵام لە دراوەکەی کۆڕکە یەک لە سە دووە لە گشتەکەی کۆڕکەی دووە. ئەو یەک لە سە دووە کو دەکرێتە دوو دەوی جارانی چاری بکەین، کەواتە هاوکێشەی سێەم لەرێم دێنێم جارانی چاری دەکەم. هاوکێشەی سێەم بینوسەوە بەڵام بە جاران چار، ئەو مادانەی هەموو تێیدایە جارانی چاری بکە یەک لە سەر دوو، یەک لە سە دوو ئێنتوەکەم دەبیتە دوو ئۆتۆکە سێ لە سە دووە جارانی چاریکە دەبیتە شەش ئۆتوو، ئێشتووەکە جارانی چاریکە دەبتە دوو ئێشتوو، ئێچێنۆتریەکە جارانی چاریکە دەبتە چار ئێچێنۆتری، دڵتا ئێشەکەی هەیتم ئەویش جارانی چاری دەکەم، بەڵام نیشانەی ناگۆڕم تەنها جارانی چاری دەکەم. ئەوەی هاوکێشەی یەکەم مایتەوە، ئەوی چلیەکەین هاوکێشەی یەکەم. ئەو تێبینی کو ئیش پێ دەکەم، ئەو تێبینیە یەک لەو مادانە وەگرە کە لە هاوکێشە دراوەکەی هەیە با لە هاوکێشەی دووەم هەبیتن یان لە هاوکێشەی سێەم هەبی فەرق ناکاتن. ئێستا ئەوەی کە لە هاوکێشەی یەکەم هەیە با لەگە دووەم بەراوری دیکە، یەکەم و دووەم بەراورد کە ئەیشت و ئەوەیە کە لە هاوکێشەی یەکەم هەیە وەروها لە هاوکێشەی دووەمیش هەیە، بەڵام لە هاوکێشەی گشتی نییە. لە هاوکێشەی یەکەم هەیە، لە هاوکێشەی دووەم هەیە، لە گشتی نییە. کووەکەم و ئێشت و ئەوەیە کە لە هاوکێشەی یەکەم هەیە و لە دووەم هەیە و لە گشتی نییە بزر بیتن، دەبی شوێنی هاوکێشەی یەکەم یان هاوکێشەی یەکەم پێچەوانە بکەمەوە، وەرە هاوکێشەی یەکەم پێچەوانە بکەوە. ئەو هاوکێشەی یەکەم پێچەوانە کرد ئێشتوو ئۆ جێم گۆڕی لۆی بەتەواوەت لەگەڵ ئێشتوەی کول بیتەوە، دەبی جارانی چەندیش بکەم؟ جارانی دووشی بکەم، کەواتە هاوکێشەی یەکەم پێچەوانە و جارانی دوو دەکەم. ئەگەر هاوکێشەی یەکەم پێچەوانە و جارانی دوو کرد، ئەو ئێشتوو ئۆیە لێرە هەیە لەگەڵ ئێشتوەی ئێرە دەڕوا. لە هاوکێشەی گشتیش بەدیار ناکەویتە، لە هاوکێشەی گشتی بەدیار ناکەوی، دڵتا ئێشەکەشی بینە پێچەوانەکە و جاران دووکە، ئەو جەورە ئەو دڵتا ئێشانە هەمووی کۆبکەوە لەگە یەکدری، دڵتا ئێشەکەم کۆ دەکەمەوە، دڵتا ئێچی ئاخریم لە دەردەچی. پێشەوەی دڵتا ئێچی ئاخری دەرچی، بزانە پاسەدانەکە تەواوە، ئێچ ئێن ئۆ تری لەگەڵ ئێچ ئێن ئۆ تری دەڕواتن. ئەو ئۆتووە لێرە یەکە، لێرە شەشە، لێرە پێنج دەمێنێتەوە. ئەو دوو ئێشتووە لەگەر ئەو دوو ئێشتووە کورتی دەکەمەوە، ئەوەیان لە بەشی کار کردو یان لە بەشی بەرهەمیە. ئەوانەی کە مایە دووبارە بینووسەوە دوو ئێن تو پێنج ئۆ تو لەگەڵ 2N2O5 کە دڵتایشەکان کۆ کردەوە دەکاتە 82.4 کیلۆچوو. تەواوە فکری ئەو پرسیارەی لەوانەیە کە جیاواز بوو هاوکێشەی دووەم سێەم بیەکێشە و تەنها هاوکێشەی یەکەم ڕێکێشەی دروست کرد، ئەویش چارەسەری چیە یان حەلی چیە فکرەکەی چیە؟ گوتمان دەبی هاوکێشەی یەکەم مادە چی وەگرم لە هاوکێشەی دووەم یان لە هاوکێشەی سێەم هەبی لە هاوکێشەی گشتی نەبی، دەبی ئەو مادەی کە هاوبەشم وەرگرتیە کورد بکرێتەوە لە هاوکێشەکەی، دەبی کورد بکرێتەوە بۆی لە هاوکێشەی یەکەم بزربی و نەبیت. کوکور دەکرێتەوە ئێشتوو ئۆیە گوتمان دەبی جێیەکەی پێچەوانە بکەمەوە، پێچەوانە بزەبت لە هاوکێشەی دووەم چۆن جێیەکەم پێچەوانە کردەوە لێرە لە بەرهەمی و لێرە لە کارکردووە، کۆڵکەی دوو هەیە لێرەش، کۆڵکەی دوو هەیە کە پێچەوانی دەکەم و جارانی دووشی دەکەم. ئەو کاتی کورتکردنەوەکەی خۆت دەکەی، دڵتا ئێچەکانیش کۆ دەکەیەوە، دڵتا ئێچی کۆتایی لۆ دەردەچی کە دەکاتە 82.4 کیلۆچوو. ئەوەش ئەو فکرانە بکە لەسەر ڕێگەی هیز بوو، کەرتی یەکەم تەواو بوو. ئەگەر کە لە ڤیدیۆکانی داهاتوو هەوڵ دێن باسی کەرتی دووەم بکەین لە بەندی 5. دەستان خۆش بوو، بە هیوای سوودوەر بیت. سوپاس.